زان بینەرانی خۆشەویست، دیارە یەکگرتوو ئیسلامی کوردستان لە ڕۆژانی دهی و ئەوڕۆ 28 و 29 مانگ کە ئەمڕۆ کۆتایی ئێستا کۆتایی بە کۆنگرەکەی دێنی، کۆنگرەی هەشتەمی یەکگرتوو ئیسلامی کوردستان کە بەستبوو لە پایتەختی هەرێمی کوردستان لە ژێر ناونیشانی داهێنان و پێشەنگی. لەو کۆنگرە کە وەکی پێشتریش باسمان کرد کە کۆنگرە شەش ئەرکی سەرەکی ئەرک و دەسەڵاتی هەبوو، ئەم شەش ئەرک و دەسەڵاتە بە شەفافانە، بە ئازادانە بەجێ هێنا. یەکەمیان ئەوە بوو پێشکەشکردنی ڕاپۆرتی بەڕێز ئەمینداری گشتی بوو ئەوەی خولی ڕابردوو، خولی حەوتەم. دووهەمیان ئەوە بوو پەسەندکردنی پەیڕەو پرۆگرامی ناوخۆ کە دیباجە و 28 مادە پێکهاتووە. دواتر هەڵبژاردنی ئەمینداری گشتی کە وەک خۆتان دەزانن دوو بەڕێز بەربژێر بوون. لە کۆتاییە مامۆستا سەڵاحەدین توانی ڕێژەی 61.5% دەنگ بەدەست بینی، مامۆستا ئەبوبەکر کاروانیش 38.5% بەدەستینا. بەو پێیە مامۆستا سەڵاحەدین جارێکی تر بووە ئەمینداری گشتی یەکگرتوو ئیسلامی کوردستان. خاڵی چوارەمیان ئەوە بوو هەلبژاردنی ئەندامانی ئەنجومانی سەرکرداتی یەکگرتوو ئیسلامی کوردستان کە 43 کەس پێک دێت. لە پرۆسەی پاڵێورانی مەڵبەندەکان 16 کەس بوو، ئەمڕۆش ئەنجامی 27 کەسەکی تر ڕاگەیاند کە لەو 43 10 خوشکە. طبعا هەر دەمەوێت لێرەش ئەوەش ئاماژە پێ بکە، هەندێک کەناڵ باسیان کردبوو کە هیچ خوشکێک یان ژنێک ئافرەتێک دەرنەچووە بەبێ کوتا، بەڵام پێچەوانە بەڕاستی چوار خوشکمان، سێ لە سەرکردایەتی بە دەنگی خۆی بە دەنگی کۆنگرە دەرچووە بەبێ کوتا، یەکیش لە بەدواداچوون. بەدواداچوون تەنیا یەک خوشک مافیا بوو چونکە پێنج کەس بوون، لەوێ بە دەنگی خۆ دەرچووە. لە سەرکردایەتیش لەو 10 خوشکە سێ کەس بە دەنگی خۆیان دەرچوونە بەڕاستی. ئەوەی تر کە وتمان هەلبژاردنی دەستەی باڵای چاودێری بوو، ئەوەش پرۆسەکە کۆتایی و ئەنجامەکان ڕاگەیەنراوە. دواتر ئەم ڕۆژ کە کارەکان بریتی بوون کە ڕاگەاندنی ئەم ئەنجامانە، سەرەڕای ئەوە وتەی بەڕێز ئەمینداری گشتی و پێشتریش استراتیجیەکان، هێلە گشتیەکان کە هەشت خاڵی سەرەکی بوو لەو هێلە استراتیجیەکان بوو کاری داهاتووی حیزب، ئەو هەشت خاڵش پەسەند کراون. ئێستاش طبعا بەلاغی کۆتایی لە ناو کۆنگرە دەخوێنرێتەوە و ئێستاش کۆتایی بە کارەکانی کۆنگرە دێت. طبعا لە استراتیجیەکان دەمەوێت ئاماژە پێ بکەم کە یەکگرتوو ئیسلامی کوردستان بۆ 4 ساڵی داهاتوو ئەولەویەتی کاری پەروەردە و پێگەاندنی تاکی پەیامدار و هاوڵاتی چاککەر و هەروەها خاڵی دووەم ئەوە بوو مەسەلەی چاکسازی کۆمەڵاتی کە گرنگی یەکگرتوو بدرێت بە بانگەواز و چاکسازی کۆمەڵاتی. خاڵی سێمیش ئەوە بوو کە زۆر گرنگە یەکگرتوو ئیسلامی کوردستان بەردەوام بی لەسەر ئیسلامی میانەڕەو و دویر لە توندوتیژی و ڕێگریکردن لە تیرۆر و بەپێ توانای خۆی و میکانزمەکانی و بەتایبەتی لە ڕووی فکری و پەروەردەکردندا. هەروەها خاڵێکی تریش کاری هاوبەش ئیسلامی، ئەوەی تریش چەسپاندنی بەها باڵاکان لە ناو کۆمەڵگە و لێبوردەیی و پێکەوە ژیان و قوڵکردنەوەی ئەم هەموو چەمکانە لە ناو کۆمەڵگە کە زۆر پێویستە، یەکیش لەو خاڵانە ئەوە بوو. هەروەها مافە دەستوریەکانی گەلی کوردستان هەمیشە یەکگرتوو داکۆکەری ئەم مافانە دەبێت بەپێی دەستور. طبعا خاڵێکی تر ئەوە بوو چاکسازی ڕیشەیی لە حوکمڕانی لە هەرێمی کوردستان و هێنانەدی پایەکانی حوکمی ڕەشید. خاڵی 80 و کۆتای ئەوەش بوو کە باسی دیموکراسیەت ئەکە، کۆمەڵگای کوردستان پێویستی زیاتر بەرەو پێشچوونی دیموکراسیەتە لە کۆمەڵگادا، لە پرۆسەکانە، بە تایبەتیش لە سیستەمی سیاسی حوکمڕانی هەرێمی کوردستان. بەم جورە یەکگرتوو ئیسلامی کوردستان توانی لە خلالی ڕوژە کونیوەکە کۆتای بە کۆنگرەی خۆ بینی و زۆر سوپاستان ئەکەین.